ئەوەی کە باسی ئاگر کەوتنەوەیە دوو نەوعە، یەکێکیان ئەو ئاگرەی لە شاخی گۆیژە کەوتۆتەوە، تەنیا ئەوە نییە، من تکا لە ئێوەی خۆشەویست دەکەم و لە پەرلەمانتاران ئەکەم و لە ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەکەم و لە کەناڵەکانی ڕاگەیاندن ئەکەم، چاویان تەنیا سنووری شارەکان لە ناوە نەبینێ، لە وێڵەیەرەوە هەتاکوو باسنێ ئەمساڵ سووتاوە، بۆ زانیاری بەڕێزتان هەزارەها دۆنم سووتاوە، نەک تەنیا شاخی گۆیژە، نەک تەنیا سنەوبەرەکانی ڕێگای ڕاپەڕین. ئەم دیاردەیە تەنیا لێرەش نەبووە، لە هەموو شارەکانی تری کوردستان، لە هەولێر، لە دهۆک لەم حاڵەتانە ڕوویان ناوە. هەموو هەوڵەکانمان بە هەماهەنگی ئەنجومەنی پارێزگا و پارێزگا و شارەوانی و هەموو لایەنە پەیوەندیدارەکانی تر هەموومان یەکدەنگ و یەکڕەنگ ئەبین بۆ پاراستنی سەوزایی سنوورەکە و بۆ پاراستنی ژینگەی سنووری پارێزگای سلێمانی و هەروەها بۆ پاراستنی سنووری ماستەر پلانی سلێمانی و گرنگیدان بۆ پرۆژانەی کە خزمەت بە بەرژەوەندی گشتی ئەکەن، گرنگی ئەدەین بۆ ئەو پرۆژانە بۆ سنووری ماستەر پلانی سلێمانی.